تا ئێستا بیستوتا پیرەمێرد لە تورکیا ژنەوەی هەبێت پیرەمێردی شاعیر یەکێکە لەو کەسایەتیانەی کورد کە کێڵگە و بواری کار و چالاکیەکانی هێندە فراوان بوون بە ئێستاشیەوە زۆر لایەنی ژیان و بەرهەمی ئەم شاعیرە لە پەراوێز و نادیاریدان بۆ نمونە کەم کەس هەیە ئاگاداری ئەوە بێت کە پیرەمێرد لە تورکیاش خێزانی هەبووە و کوڕەکانی تا ئەستی ئەندام پەرلەمانی پێگەیان بەرز بووەتەوە حاجی تەوفیق بەگی ناسرە و بە پیرەمێرد کاتێک لە ساڵی 1898 دا شێخ مستەفای نەقیب و شێخ سەعیدی حەفیت دەیبەن بۆ ئیستانبول لەوێ لە کۆلێژی یاسا دەخوێنێت و لە حکومەتی دەوڵەتی عوسمانیدا لە چەند پلەی میری و سیاسیدا دادەبەزرێت ئەو کات ئەم شاعیرە سەرباریەوەی لە سلێمانی خێزانی هەبووە لە تورکیاش خێزانێک پێکەوە دەنێت لەو هاوسەرەی تورکیایی دوو کوڕی دەبێت بە ناوەکانی نەژاد و ویداد لە ویداد هیچ منداڵێک بەجێ نەماوە بەڵام نەژاد دوو منداڵی هەبووە بە ناوەکانی ئاتێلا و ئەرگول ئەم دوونەوەی پیرەمێرد هەروەک باوکیان شارەزا و چالاک بوون خوێندەوار و نووسەر بوون ئەم دوو گەنجا بە لەیاتووی خۆیان یەکێکیان تا ئەندامی پەرلەمان و ئەوی تریان تا پۆستی کونسوڵ ڕۆیشتوون لە نێوان نەوەکانی کوردستان و نەوەکانی ئیستانبولدا چەند جارێک ئامۆشۆ ڕوویداوە و یەکتریان ناسیوە دیاریکراوی لە ساڵانی 1963 و 1994 و 1998 دا نەوەکانی پیرەمێرد لە سلێمانی سەردانی ئیستانبولیان کردووە پیرەمێردی شاعیر لە ساڵی 1925 دا بۆی ناسەقامگیری دۆخی ناوچەکەوە بۆ هەمیشەیی دەگەڕێتەوە بۆ کوردستان و خێزانەکەی ئیستانبولی بەجێ دەهێڵێت بەڵام پاش گەڕانەوەشی یەکێک لە کوڕەکانی دێتە سلێمانی و سەردانی باوکی دەکات ئەوەی جێی سەرنج و پەسەند کردنە ئەم شاعیرە هەرگیز حەزی بەو کەلتورە نەکردووە کە نەوە و کەسە نزیکەکانی خۆی لەو دەزگا و دامەزراوانەدا دابنێت کە خۆی دامەزرێنەر و بەڕێوەبەریان بووە بۆ نمونە هەردوو ڕۆژنامەی گرنگی ژین و ژیان